بەرگری لە خاکی کوردستان دەکەن و داواش لە لێپشراوان دەکەن هەوڵەکانیان چرتر بکەنەوە تاوەکو چارەنووسی ئەو پێشمەرگانە یەکلا بکرێتەوە. لە خۆشەوە ڕێبوارتەها ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەردانی کەسوکاری پێشمەرگەکانی کرد و ڕایگەیاند هەموو هەوڵێکیان خستۆتە گەر تاوەکو بتوانن پێشمەرگەکان ئازاد بکەن. ئێمە ئەو داوایەمان کردووە کەوا بەرپرسەکان بە هاوار و بەدەنگمانەوە بێن بۆ ئەوەی مەسیری ئەو دیلانە ئەو چواردە دیلەی کەوا لە حەفدە دیلەکە سیانی شەید وە چواردەی ماوە مەسیریان بزانین. ئایا ئەوانە لە چۆن؟ ئایا ئەو قسە و پرۆباگەندانەی دیکە بڵاو بوونێتەوە؟ ئەو قسانی کە لە ناو جادەیە هەیە ئایا تا چەنی ڕاستە؟ بۆیە ئەمڕۆکە سپاسی کاگرێبوارەکەین کاگرێبوارکەوە ئامادە بوو چای بە کەسوکاری دیرەکان کەوت لێرە لەم شوێنە هەر لە بەرەوە حەزمان کرد ڕاستیەکانمان پێ بڵێ چەند قسەیەکی بۆمان کردووە و بەڵێنی ئەویشی پێمانداوە بە دوای ڕاستیەکە بڕوە نەکەونە دوای قسەی خەڵکو ئەموو ئەو ئێمە خۆشمان ئامادەین لە بەرەکانی جەنگ شەڕ بکەین نەک بڵێن وەکو تۆڵە ئێمە تۆڵەی ناکوڕەکان خۆمانەوە هەموو پێشمەرگی کوڕی ئێمەیە ئەوانی کە شەید بوون جێی شانازی سەربەرزیێ بۆ هەموو بنەماڵێک. من داواکارم لە کەسوکاری دیلەکانمان لە باوک و دایکانیان لە خوشک و برایانیان لە گەنجەکانمان تکاتان لێکەم ئێمە لە دۆخێکی زۆر هەستارین لە دۆخێکین کە لە جەنگی ڕاستەقینەین بەرامبەر بە دژمنان و ئەم جەنگە جەنگی خاک و میلەتەکە ڕۆڵەکانی ئێمە پێشمەرگە قارەمانەکانی ئەوان و کوڕەکانی ئەوان دەیکەن و کردویشانە تاکو ئێستاکە. بۆیە تکاتان لێکەین هەر هەڵوێستێک یان هەر ڕەتفعلێک بە شێوێ لە شێوەکان لە بەرژەوەندی دانیشتوانی شارەکەمان نابێت لە بەرژەوەندی دەستکەوتەکانمان نابێت. هەموو کاتێک بەدیهێنانی دەستکەوت کارێکی ئاسان نییە، بەڵام لەوە قورستتر پاراستنی دەستکەوتەکانە ئەوی کە تاکو ئێستا بەدیمان هێناوە دەستکەوتە بۆ خاک و بۆ میلەتمان بۆ خەڵکی شارەکەمان. بۆیە تکیان لێکەم ئێمە لەگەڵ ئەوانین تاکو دوا هەوڵمان بەردەوام دەبین لە پێناو گەڕانەوەی کوڕەکانیان تەنها ئەوان خۆڕاگر بن و کە خۆڕاگرش بوونە لەسەر هەموو ئەو دۆخی کە لەسەریانە بڵێنشمان پێداون هەموو ئەوانەی کە چاواشەکردنەکان کە کراون ئێمە ڕوبەڕووی بینەوە و ڕاستیەکان بۆ کەسوکاری خۆشەویستی خۆمان کە کەسوکاری دیلەکانن کە برا و کەسوکاری ئێمن ئێستا کە دیلن لە لای دوژمنان لە لای تیرۆرستان ڕوونی کەینەوە ڕاستیەکان بگەنین بۆ هەمولایەک. ئاوارە عەرەبەکانی ناحیەی جەبارە ستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە دەکەن کە توانیانە بێ جیاوازی سەر و ماڵ